لسنال چات پۆستەکەم لەبەر خۆشەویستەکەم لسنال چات پۆستەکەم کاکە و ژین لە شاری سلێمانی کۆنسێرتێکت ئەنجامدا لە چواردەی دووە وابزانم سەرکەوتوو بوو بەدڵی جەنابی شت بوو بەڵێ لە چواردەی دووە لە شاری سلێمانی کۆنسێرتێکی زۆر باشمان ئەنجامیا و زۆر بە سەرکەوتووی ڕێسواز بەخۆ زۆر باشی لەکرا بڕیارداوە لە شاری هەولێر کۆنسێرتێک ئەنجامدەی لە 28 سێ ڕوونکردنەوەک لەسەر ئەم کۆنسێرتە بدە بەڵێ ئێمە پلانمان وا بوو کە کۆنسێرتی سلێمانی تەواو بێت پلانی شاری هەولێریشماندا نابوو شارە خۆشویستەکەی هەولێر ئیشەڵا پلانماندا ناوە کە سوپرایزی تایبەت و چەندگۆرانێکی تایبەت لەوێ بە ئەنجام بگرێنین پێم خۆش بوو کە دڵی گوێگرەکانی شاری هۆلاکۆ بەزێن شاری هەولێری نەشکێنم پێم خۆشە لە نزیکۆ بیان بینم و لە نزیکۆ چاوان پێیان بکەوێت چی وای لێ کردی کە لە شاری هەولێر لە 28 سەیە کۆنسێرت ئەنجام دێ وەڵا خۆشویستی خەڵکی شاری هەولێر بەڕاستی من مەسج و تەلەفۆنی زۆر زۆرم بواتەوە بۆ کۆنسێرت یعنی بۆ پێشوازێکی زۆر باشیان لێگردم هەر لێرە کە سەرەتا پلانی شاری سلێمانیمان دانا یەکسەر تەرحی هەولێریشمان بۆ کرا هەستەکەی سەرکەوتووە بێ بە دڵنیاییەوە سەد لە سەد لەبەرەوەی خۆشویستیان زۆرە بۆ من و منش خۆشویستیم زۆرە بۆ ئەوان بە هیوایەوەی کە کاتێکی خۆش بەسەر بەرین لێ پێکناڵی نێتیڤی لە پرۆگرامی نێتگرام چی بە هەوادارانی ئۆژینەوزا دەڵێ خۆشویستی و ڕێزم هەیە بۆ هەموویان ئیشەڵا چاوەڕێیانەکەم لە کۆنسێرتەکە لە 28 سێ لە هۆڵی سەعدی عەبدوڵا چاوەڕوانتانم چاوەڕوانی چ شتێکی جیاوازتر بین لە شاری هەولێر ئیشەڵا چاوەڕوان بن خۆی عادەتەن سوپرایز خۆشەوە نیە با خەڵکەکەش چاوەڕوان بێ کە کۆمەڵێک شتی تایبەت ئیشەڵا هیچ گۆرانێکی نوێ لە کۆنسێرتەکە بڵاوەکەیتەوە بۆ خوا تا ئێستا قرار نیە بەڵام ئەگەر هەیە ئیتر نازانم ئەگەر ڕەمان بگۆڕێ لاوانێ دڵنیاشم لەوەی هەولێرە ئیشەڵا سپۆنسەری میدیایی نێتیڤی بێ بە دڵنیاییەوە سەد لەسەر فەرقەکە چرایاوینی تۆیە لە ڕێمادەیسا وشۆ بڕۆم لەگەڵ مای توانیت باشینمداوە